بسم اللە والصلاة والسلام علی رسول اللە وعلی آله وصحبه ومن والاه. دوای ئەوەی کە باسی هەندێک لە سوننەتەکانی پێش نوستنمان کرد، یەکێکی تر لە سوننەتەکان ئەوەیە کە زیکرەکان بخوێندرێتن. بەڵێ. سابعا قراءة اذکار النوم وللنوم اذکار من الکتاب والسنە فمن الکتاب قراءة آیة الکرسی یسن قراءة الکرسی عند النوم ففیها حفظ له من الشیطان حتی یصبح ویدل علیه قصة ابی هریرة رضی اللە عنه مع الذی یسرق من الزکاة وهو في كل مرة يشكو الحاجة والعيال فلما كررها الثالثة عزم أبو هريرة رضي الله عنه على رفع أمره للنبي صلى الله عليه وسلم قال دعني أعلمك كلمات ينفعك الله بها قلت ما هو قال إذا أويت إلى فراشك فاقرأ آية الكرسي الله لا إله إلا هو الحي القيوم حتى تختم الآية فإنك لن يزال عليك من الله حافظ ولا يقربنك شيطان حتى تصبح فخليت سبيله فأصبحت فقال لي رسول الله صلى الله عليه وسلم ما فعل أسيرك البارحة قلت يا رسول الله زعم أنه يعلمني كلمات ينفعني الله بها فخليت سبيله قال ما هي قلت قال لي إذا أويت إلى فراشك فاقرأ آية الكرسي من أولها حتى تختم الآية الله لا إله إلا هو الحي القيوم وقال لي لن يزال عليك من الله حافظ ولا يقربك شيطان حتى تصبح وكانوا أحرص شيء على الخير فقال النبي صلى الله عليه وسلم أما إنه قد صدقك وهو كذوب تعلم من تخاطب منذ ثلاث ليال يا أبا هريرة قال لا قال ذاك شيطان. بەڵێ زکرەکانی خەوتن ئینجا کۆمەڵێک زکرمان هەیە هەم لە قورئان هەم لە حەدیث. ئەوەی کە لە قورئان یەکەمیان ئایەت الکورسیە کە ئینسان سونەتە بیخینی پێش ئەوەی کە بنویتن، چونکە دەیپارێزیتن لە شەیتان تاوەکو بەیانی دەبیتەوە. بەڵگەمان چییە کە ئایەت الکورسی دەیپارێزی لە شەیتان تاوەکو بەیانی دەبتەوە؟ چیڕۆکەکەی ئەبوو هوڕەیڕەیە، ئەو کاتێک کە پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام ئەبوو هوڕەیڕەی کردە ئەمین لەسەر بەیتولمال، فەرمی ئاگات لێ بیتن. لەو کاتەشدا ئەبوو هوڕەیڕە دیارە جێ بیستی خشە خشەک دەبیتن، کە تەمەشا دەکە دەبینی کابرایەکی بەتەمەن پیر و ئەوە با بڵێن فەردەیەکی گرتیتەوە و خەریکی تێکردنی خورمایە، خورمای بەیتولمال. ئەبوو هوڕەیڕە دەگرێەوە چتە لەبەر چەوەی دەکەی کاکە؟ دەرێ وەڵا هەی ماڵ و منداڵم زۆرە و فەقیرم و دەستم کورتە. و ئەبوو هوڕەیڕە دەڵێ یاڵڵا با لە ڕای خوای بەڕێی دەکاتن. دەڕوا کە بەیانی دێتەکەم پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام، پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام دەفەرمێ چت کرد لەو کەسەی کە شەو هات؟ دەفەرمێ پێغەمبەر خوا بەتەمەنەک بوو، گوتی ماڵ و منداڵم زۆرە و بەڕێم کرد. دوایێ پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام فەرمی ئەو شەوش دێتەوە. های ئەو شەوش دێتەوە. ئەبوو هوڕەیڕە کە شەو دەچیتن چوست و چالاک نێلی کەس بێ تەمەشا دەکە خشە خشوا لە پشتی دێ دەستە ژۆرێ تەمەشا دەکە هەمان کابرایە و خەریکی ئەوەیە کە خورمای تێدەکاتن جۆرکەکەی پڕ دەکا. ئەبوو هوڕەیڕە گرتی گوتی ئیلا دەست بەم لەکم پێغەمبەری عەلەیهی سەڵات وسەلام، گوتی ئەخە ماڵ و منداڵم زۆرە و فەقیرم و پێم ناکرێ. ئەبوو هوڕەیڕە گوتی ئەڵ ئەو جارەش بەڕێ کرد، گوتی با ئەوەش بڕواتن لە پێنای خوای. هاتەوە پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام فەرمی هات چت لەگە کرد؟ فەرمی پێغەمبەری خوا وەڵا تۆ دیسا هاتەوە بەس فەقیر بزگم پێستا بەڕێم کرد. فەرمی ئەو شەش دێتەوە. ئەبوو هوڕەیڕە یعنی وەکو بڵێ پێ تاسا، یعنی کو ئەو جارە شەوێ گوتی بەس ئەوە ئەو جارە بێتەوە، یعنی لە قسەکەی نابرێ بەس یعنی ئەوها دەگەێنیتن بەس با بێتەوە بزانم چ دەکەم. وەڵا چوست و چالاک لەوێن دەردەبینی دیسان خشە خش دێتەوە لە پشتی، کە چوو تەمەشا دەکە دیسان هەمان کابرا. گوتی بەخوای ئەو جارە دەت بمکم پێغەمبەری، ئەو جارە ئەولا ئەولای نییە ئیلا دەت بمەکم پێغەمبەری عەلەیهی سەڵات وەسەلام. زۆر پاڕاوە ئەو گوتی ئیلا دەت بەم. ئەوجا قسە چی کرد؟ گوتی دەعنی ئوعەلیموکە کەلیمات یەنفعوک الله بها. گوتی لێم گەڕێ هەندێک وشەت فێر دەکەم خوای پەروەردگار بەهۆی ئەو وشانە و سوودت پێ دەگەینیتن. ئەبوو هوڕەیڕە گوتی چی ئەو وشانە؟ کەسەکە گۆتی ئەگەر چووی ویستت پاڵ بکەوی آیة الکرسی بخینە هەتا وەکو تەواوی دەکەی آیة الکرسیەکە خوای پەروەردیگار حافظێک دادەبەزێنی مەلایکەتێک دادەبەزێنی دەتپارێزیتن ناهێڵێ شەیتان نزیکت بکەویتەوە هەتا بەیانی. دەڵێ هەندە شتەکە لەلام خۆش بوو سبحان الله ئەوەش حرسی سەحابەیە یعنی سووربوونی سەحابە لە دەست لەسەر بەدەستهێنانی زانست و زانیاری. هەندە شتەکەی پێ خۆش بووە معلوماتەکەی پێ نوێ بووە پێ خۆش بووە دەفەرمی فخليت سبيله هەر لە خۆشا لێم گەڕا ڕاست کابرا ڕۆی ڕێ خۆی گرتەبەر. کە بەیانی داهات پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام هات چت کرد لەگە ئەسیرەکەت دوێنێ شەو چ بوو؟ گوتم ئەی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام ئەوە شتێکی فێرکردم پێی وابوو کە سوودم پێدەگەنی لەلایەن خوای پەروەردگارەوە ئەمنیش بەجیم هێشت. پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام یعنی بەرمدا ڕۆی عەلەیهی سەڵات وەسەلام فەرمووی چی پێگۆتی؟ ئەبوو هورەیرە فەرمی پێی وتم ئەگەر پاڵم داوە پێش ئەوەی بنوم آیة الکرسی بخینم الله لا اله الا هو الحي القيوم هەتا ئەخیری ئەوە خوای پەروەردگار حافظێک دادەبەزێنی مەلایکەتێک کە دەمپارێزیتن هەتا وەکو بەیانی. عليه الصلاة والسلام فەرمی أما إنه صدقك وهو كذوب بەخۆی درۆزنە بەس ڕاستی لەگەر کردی ئەو جارە ئەو قسەی ڕاست بووە ئەو درۆزنە ڕاستی کردیە. فەرمووی، ئەبو هوڕەیرە دەزانی ئەوە سێ شەوە کێ قسەت لەگەر دەکە و لەگەر کێ قسەی دەکەی؟ ئەبو هوڕەیرە فەرمووی، نا نازانم کێ کابراکە نایناسم. فەرمووی، ذاکە شەیتان ئەوە شەیتانە کە ئەتوو سێ ڕۆژە مناقەشەی لەگە دەکەی و دەیگری و قسەی لەگەر دەکەی ئەوە شەیتانە. تەبعەن ئەوەش بەخششێکی خوای پەروەردگار بووە بۆ ئەوەی ئاگادارمان بکاتەوە. لەو بابەتە بەس لێرە هەن تەمەشا ئینسافی پێغەمبەری عەلەیهی سەلات وسلام نەیفەرموو ئەوە شەیتانە و درۆزنە و ئەوە کابرایەکی ئەوها ئەوهایە و هیچی لێ وەرنەگری کە شتەکەی ڕاست بوو فەرمی ڕاست دەکا لە کاتێک بەخۆی درۆزنە بەس ئەو قسەی ڕاستە چەند جوانە ئینسان ئەو ئینسافەی فێربیتن یان لە پێغەمبەری عەلەیهی سەلام کورە دەرێ ئەوانەی مەسەلەن کابرا بە جەماعەت ئەوەی مەسیحیە هەمووی ئەوەیە خراپە هەمووی درۆزنە مەرج نییە لەوانەیە مەسیحی بی درۆزن نەبی ئەوەی جوولەکەیە هەمووی مەسەلەن ڕیبای دەخوا مەرج نییە لەوانەیە جوولەکەش بی ڕیبای نەخواتن ڕیبای نەکە لەوانەیە ئەوەی شەرواری کورتە هەمووی ئەوهایە ئەوەی ڕیشی درێژە هەمووی ئەوهایە ئەوەی نازام چێ هەمووی ئەوهایە مەرج نییە وەنیە لۆیە ئینساف فێر بین لە خوای پەروەردگار کە باس دەکاتن وە لە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام کە فەرمی ئەوە درۆزنە ڕاستە شەیتانە درۆی دەکە بەڵام ئەو قسەی ڕاستە بەڵام. قراءة الآیتین الأخیرتین من سورة البقرە لحدیث أبی مسعود الأنصاری رضی اللە عنه قال قال رسول اللە صلی اللە علیه وسلم من قرأ هاتین الآیتین من آخر سورة البقرە فی لیلە کفته والآیتان من آخر سورة البقرە لیستا من أذکار النوم علی وجه الخصوص وإنما ذکر یقال فی اللیل فمن لم یقرأهما باللیل وتذکر ذلک عند نومه فلیقرأهما حینئذ. واختلف في معنی کفتاه فقیل کفتاه من قیام اللیل وقیل کفتاه من الشیطان وقیل کفتاه من الآفات ویحتمل الجمیع کما قال النووی رحمه اللە. بەڵێ. خاڵێکی تر ئەوەیە یەکێک لە سونەتەکان خوێندنی دوو ئایەتی کۆتایی سوڕەتی بەقەڕە آمن الرسول بما أنزل إليه هەتا ئەخیری دەفەرمێ لە حەدیثەکە ئەبی مەسعودی ئەنصاری پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام فەرمی هەر کەسێک ئەو دوو ئایەتە بخینی دوو ئایەتی کۆتای سوڕەتی بەقەڕە بۆ ئەو شەوەی بەسیەتی دەفەرمێ ئەو دوو ئایەتەی سوڕەتی کۆتای سوڕەتی بەقەڕە لە زکرەکانی نووسن نییە زکری نووسن تایبەت بیتن بەڵکو لە شەو دەگۆترێ یان لە پاش نوێژی عیشا لە خۆت دەتوانی ئەو دوو ئایەتەی بخینی مەرج نییە ئیلا ئەتوو لە کاتی بچێ سەر جێگای ئەو جە بخینی نە لە شەو بەڵام ئینسانێک ئەگەر لە بیری کرد لە شەو بخینیتن وەچی پاڵی دا ئەوجە بە بیری هاتۆ بە ئەو کاتی بخینی چی تێدا نییە ئەوجا زانایان ڕاجیاییان هەیە سەبارەت بە ئەوەی کە کە فەتاح بەسیەتی ئەو دوو ئایەتە لە بۆی ئایا لە بۆ چ بەسیەتی؟ هەندێک دەڵێن مەبەست ئەوەیە بەسیەتی لە بۆ لە باتی قیام اللەیلیش یعنی بەبەر ئەوەش دەکەویتن ئەگەر کابرا نەیتوانی هەستەوە لە بۆ قیام اللەیل شەو نوێژی بکاتن ئومێد وایە ان شاء الله ئەوە. بەشی ئەوەشی تێکەتبی کە وەکو قیام اللەیلەک بی. هەندێک دەڵێن نا ئەوە دەیپارێزی لە شەیتان، بەسیەتی کە بیپارێزی لە شەیتان. هەندێکیش دەڵێن نا ئەوە بەسیەتی لە ئافات، واتە ئەو مصیبەت و کێشانە ئەو شتانەی کە بێتن شەو، مەسەلەن ئاگر کەوتنەوەکە، لافاوەکە، حاڵەتەکە ڕوودەدە لە مارێ، قەزیەکە دەبیتن، ئەو ئافاتانەی کە ڕوودەداتن بەسیەتی ئەوە دەیپارێزیتن. لەوانەشە هەر هەموویشی بگرتەوە وەکو ئیمامی نەوەوی کە دەفەرمێ ڕەحمەتی خوا لێ بکا، واتە ئیحتیمالی هەیە هەمووشی بگرتەوە. بەڵێ یەکێکی تر لە سوننەتەکان. قراءة سورة الإخلاص والمعوذتين والنفث بهما في الكفين ثم مسح الجسد بهما ثلاث مرات ويدل عليه حديث عائشة رضی الله عنها كان صلى الله عليه وسلم إذا أوى إلى فراشه كل ليلة جمع كفيه ثم نفث فيهما فقرأ فيهما قل هو الله أحد وقل أعوذ برب الفلق وقل أعوذ برب الناس ثم يمسح بهما ما استطاع من جسده يبدأ بهما على رأسه ووجهه وما أقبل من جسده يفعل ذلك ثلاث مرات. ويستفاد من الحديث السابق أن النبي صلى الله عليه وسلم كان يطبق هذه السنة كل ليلة لقول عائشة رضی الله عنها كل ليلة وأن من أراد تطبیق هذه السنة فإنه يجمع كفيه ثم ينفث فيهما بالإخلاص والمعوذتين ثم يمسح ما استطاع من جسده مبتدئا برأسه ووجهه ويفعل ذلك ثلاث مرات. والنفث شبيه النفخ وهو أخف من التفل لأن التفل لا يكون إلا معه شيء من الريق وقيل إن النفث هو التفل. وفي الحديث إشكال وهو أن ظاهر الحديث يدل على أن النفث يكون قبل القراءة فما فائدة النفث حينئذ؟ من أهل العلم من يرى تقديم النفث على القراءة لظاهر الحديث فإنه بدأ بالنفث ثم القراءة وهو اختيار الشيخ الألباني رحمه الله ومنهم من يرى أن النفث يكون بعد القراءة لأن البركة إنما تكون في هذا المنفوث أو الريق بعدما اختلط بالقرآن وهو اختيار شيخنا ابن عثيمين رحمه الله وذكر أن ثم لا تقتضي الترتيب أحيانا فقال رحمه الله وظاهره أنه يقرأ مرة ثم يمسح ثم يقرأ ثم يمسح كل واحدة لحالها قل هو الله أحد وقل أعوذ برب الفلق وقل أعوذ برب الناس جميعا ثم يمسح ثم يعيدها جميعا ثم يمسح هذا نص الحديث والذي يظهر والله أعلم أن النفث بعد القراءة وثم أحيانا لا تقتضي الترتيب وقد مر علينا قول الشاعر إن من ساد ثم ساد أبوه ثم ساد من بعد ذلك جده والحكمة من ذلك أن هذا الريق الذي اختلط بالقراءة هو الذي تكون فيه البركة والظاهر أن المسح يكون من فوق الثياب وربما يشهد لذلك رواية البخاري الأخرى قالت عائشة رضی الله عنها كان رسول اللە صلی اللە علیه وسلم اذا اوی الی فراشه نفث فی کفیه بقل هو اللە احد وبالمعوذتین جمیعا ثم يمسح بهما وجهه وما بلغت يداه من جسده قالت عائشة فلما اشتكى كان يأمرني أن أفعل ذلك فظاهر الحديث يدل على أن النفث بالسور نفسها لا قبلها وأفاد هذا الحديث حرص النبي صلى الله عليه وسلم على هذه السنة حيث إنه صلى الله عليه وسلم حتى إذا مرض يفعل ذلك بأمره لعائشة رضی الله عنها وجاء في الصحيحين ما يدل على أن النفث بها ليس فقط عند النوم وإنما أيضا إذا اشتكى وجعا فعن عائشة رضی الله عنها أن رسول اللە صلی الله عليه وسلم كان إذا اشتكى نفث على نفسه بالمعوذات ومسح عنه بيده فلما اشتكى وجعه الذي توفي فيه طفقت أنفث على نفسه بالمعوذات التي كان ينفث وأمسح بيده بيد النبي صلى الله عليه وسلم عنه وفي رواية أمسح بيده رجاء بركتها. بەڵێ یەکێکی تر لە سونەتەکان خوێندنی سوڕەتی ئیخلاص قل هو الله احد و معوذتين قل اعوذ برب الفلق و قل اعوذ برب الناس لە پاشان پف بکاتن لە دەستەکانی پاشان بە جەستەی دابینیتن سێ جاران بەڵگەمان حەدیثەکەی خاتو عایشەیە دەفەرمێ پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام ئەگەر بچوبایە لە بۆ سەر جێگاکەی هەموو شەو دەستەکانی کۆ دەکردەوە پفی لە ناو دەستی دەکرد یعنی ئەو هەوایە و وردە ئاویشی ئەوەشی تێدا هەیە دەڵێ نەک ئەوەی کە لە بەینی لە بەینی فوکردنە و لەگەر تفکردن مەسەلەن لەو بینەی وردە وردەی تێدا هەیە دەستت نەکەیەوە هەمووی پڕ بکەی یعنی پفەچی دەکەی و ئەوجا بە جەستەت دادەنی دەفەرمی ئەو های دەکرد پفی تێدا دەکرد ئەوجا قل هو الله احد قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس دەخین لە پاشان بە جەستەی دادەینا ما استطاع من جسدی ئەوەندەی بیتانی بە. یعنی هەتا پێی دادەینە ئەگەر ئەوەندە جێی کە دەستی بچوو باە بیتانی باە پێی دادەینە بە هەموو جەستەی دادەینە. لە چێندە ڕا دەستی پێ دەکرد؟ لە سەری ڕا و دەموچاوی ڕا، ئەوجە پاشان دەیبرد لە جەستەی لە پێش و پشتی پێی دادەینە، سێ جاران ئەوەی دووبارە دەکردەوە پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام. ئەوەی کە لەو حەدیثەی ئیستیفادە دەکرێت سوودی لێ وەردەگیرێتن ئەوەیە کە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام ئەو سوننەتەی هەموو شەو جێبەجێ کردیە، هەموو شەو ئەوەی کردیە، چونکە خاتوو عائشە دەفەرمێ کل لەیلەتین، هەر هەموو شەو ئەو سوننەتەی جێبەجێ کردیە کە دەستی ئەوها کۆ کردیتەوە، ئەو سێ سوڕەتەی تێدا خیندیە، ئەوەندەی لە جەستەی لە سەری ڕا دەستی پێ کردیە، لە دەموچاوی هەتا خواری ئەوەندەی پێ کرایە دەستی گەیشتیتێ سێ جار کردیتی. نەفس چییە؟ وەکو نەفخ وایە، وهو اخف من التفل، لە تف ئەوەترە سوکترە کە لأن الطفل لا يكون إلا معه شيء من الريق. تف هەندێک ئەوەی لەگەرا ئەو ئاوەکەی لەگەرەوە نێ لیچی لەگەرا کە ئەو تفەی دەکاتن. وقيل إن النفث هو التفل. هەندێک شش دەرێن هەر یەکەن. کەواتە یعنی زۆر جار وەیە کابرایەکە فووی دەکە فوو ئەوە نا واللە اعلم ئەوەی کە ئەمە لەو حەدیثانە تێگەشت بین ئەوە نییە فووکردنەکە ئەو لێ ها لە سوورەتی فەلەقیش وەنیە ومن شر نفاثاتی فی العقد ئەوانەی کە ساحیرەکان کە گرێکی نادەن مەسەلەن داوەک شتە کە سحری لەسەر دەکەن و گرێی دەدەن تفی پێدا دەکەن ئەوهای لێ دەکەن ئەوە دیارە تەئسیراتی هەیە واللە اعلم لە بابەتەکە لۆیە ئەوە ژێرەش بەو ئەوەی هینایتەوە کە ئەوەی بکەین. لە حەدیثەکەی ئشکالەکەی سەبارەت بە ظاهری حەدیثەکەی کە دەڵێ نەفث ئایا ئەو پفەی کە بکەین پێشی بکەین یان پاشی؟ فما فائدة النفث حينئذ ئەو کاتی چ سوودێکی دەبی ئەگەر پێش قیڕاءەکەی بکەین پێش ئەوەی قورئانی بخینین پفەکەی بکەین ئەوجە سوڕەتەکەی بخینین ئەوجە بە جەستەم یعنی چ سوودی دەبیتن دەڵێ ئەو بابەتە ئەهلی علم وای دەبینن کە پێشی ئەوەی کە سوڕەتەکان سێ سوڕەتەکەی بخینی ئەتوو پفەکەی بکە چکە حەدیثەکە ئەوها دەفەرمونی خاتو عایشە دەفەرمی کاتێکە پێغەمبەر صلی الله علیه و سلم دەچوە سەر جێگاکەی خۆی دەستی کۆ دەکردەوە ثم نفث فيهما پاشان پفی تێدا دەکرد فقرأ فيهما ئەوجە دوایە ئەو سوڕەتانەی دەخیند یعنی یەکەم جار ئەوی دەکرد ئەوجا لێ دەڵێ شێخ ئەلبانیش ڕەحمەتی خوای لێ ئەوەی هەڵبژاردێ کە ئەو پفە بکرێتن هەندێکیش دەرێن نە لە پاشەوە قورئانت نەخین ئەوجا ئەو پفەی تێدا بکە چکە ئەوە دەبتە بەرەکەت ئەو پفەی کە تێدا دەکەی دەبیتە بەرەکەت لە بۆ ئەوەی کە لە پاش قورئانیەوە دەرهاتووە چونکە ئەو ئەوە لیکە تێکەڵی قورئان بووە لەفزەکانی قورئانی کە پفی دەکەی ئەوە بەرەکەتەکە دەڵێ و دەڵێ ئەو قسەیە ئیبن عوسەیمینیش ڕەحمەتی خوای لێبی ئەوی هەڵبژاردووە دەڵێ ثم کە خاتو عایشە هینایەتی ثم نفث فيهما فقرأ فيهما دەڵێ ثمەکە لێرە مەبەست ئەوە نییە یعنی بە تەرتیب بیتن ئەوەی کردیە ئەوجە ئەوە ئەوەی کردیە ئەوجە ئەوە نا مەرج نییە دەڵێ ئەوها قسەکە ئەوها هاتیە و ظاهری قسەکەی ئەوها هاتیە دەکرێ مەسەلەن ئەوە خیندبی جارەکیان پاشان پفی پێدا کردبی بە خۆی داهینابی پاشان دیسان دەخینتەوە پاشان پفی دەکە و بە جەستەی دادەینیتن هەر جارە کە ئەتوو دەستت کۆ ناکەیەوە هەر سێچ پێکەوە بخینە هەر سێکت خین پفەکەی بکە ئەوجە بە جەستەت دابینە دیسان دەستت بینەوە هەر سێچ بخینە پفی تێدا بکە ئەوجە دیسان بە جەستەت هەمووی هەتا سێ جاران ئەوها بە جەستەت دادەینی. نەک ئەوەی کە ئەتوو دەست کۆ کردیتەوە سێ جاران قل هو الله احد قل هو الله احد قل هو الله احد قل هو الله احد سێ جاران بخینی پفی تێکەی ئەو جەبەجەس نا کە هینات قل هو الله احد و قل اعوذ برب الفلق و قل اعوذ برب الناس جار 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 ئەو جە پفی تێدا بکە ئەو جە بەجەستت سێ جار ئەوها دووبارەی بکەوە دەڵێ نەسەکە ئەوها دەگەینیتن والله اعلم كأن النفث بعد القراءە ئەو پفەکەی کە کرایە لە پاش قیرائەی بی واللە اعلم جار جارێش مەبەست پێی تەرتیبە وەکو شاعر لێرە ئەو شعرەی دەینتەوە کە بەمانا تەرتیب دەیهینتەوە. دەڵێ ئەوەش هەر دەبیتن. حیکمەت لەو بابەتەش ئەوەیە کە أن هذا الريق الذي اختلط بالقراءة هو الذي تكون فيه البركة، ئەوەیە کە ئەمە دەڵێن ئەو لیکەیت و تێکەڵی قورئان خینەکە ببی ئەوەش دەبیتە بەرەکەت. والله أعلم کاتێک کە والظاهر أن المسح يكون من فوق الثياب، ظاهریش وایە ئەتو نەک دەست بە جەستە دابینی لەسەر جلەکانت دەستت پێدادەینی و ئەوە بەسەر جلەکانت دادەینی. وە لەوانەیە ئەوەش ببیتە شاهێدێک لە بۆی بەڵگەیەک لە بۆی قسەوە حەدیثەکەی خاتوو عائشە کە دەفەرمی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسلام ئەگەر بیویست بە پاڵ بکەویتەوە پفی لە دەستی دەکرد قل هو الله احد و مەعوزەتەینی تێدا دەخیند و پاشان لە دەموچاو و لەسەری ڕا دەستی پێ دەکرد هەتا ئەوەندەی دەستی بگەیشت بە جەستەی پێی دادەینا. لە پاشان خاتوو عائشە دەفەرمێ فلما اشتكى كان يأمرني أن أفعل ذلك، ئەو کاتێک کە پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام اشتكى یعنی نەخۆش کەوت، ئەو کاتێک کە نەخۆش کەوت فەرمانی بە من دەکرد ئەمن ئەوهای لۆ بکەم، ئەوها یعنی پفی تێدا بکەم و بە جەستە، یعنی دیارە ئەوە دروستە. ئەگەر کابرایەک نەخۆش بوو نەیتانی ئەو سونەتەی بکاتن ئەتوو مەعوزەتەین و سوڕەتەکان تێدا بخینی و پفی تێدا بکەی و بە جەستەی دابینی یا منداڵ وەنیا لە بۆ منداڵی ئەوەی بکەی. ظاهری حەدیثەکەی بەڵگەیە لەسەر ئەوەی کە ئەو پفکردنە لە پێشی سوڕەتەکان بین نەک لە پاشی لا قبلها. وأفاد أن الحديث حرص، ئەو حەدیسەش سوودی ئەوەمان پێ دەگەنی کە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسلام بەردەوام بووە لەسەر ئەو سوننەتە حتا ئەو کاتێک کە نەخۆشش کەتیە فەرمان بە خاتوو عایشەی کردێ کە لە بۆی بکاتن. حتى حديثەکەی خاتوو عائشة دەفەرمێ أن رسول الله صلى الله عليه وسلم كان إذا اشتكى نفث على نفسه بالمعوذات ومسح عنه بيده، دەفەرمی پێغەمبەر صلی الله علیه و سلم ئەوهای دەکرد بە خۆی پفی تێدا دەکرد و بە جەستەی دادێنا. فلما اشتكى ئەو کاتێکە نەخۆش کەوت نەخۆشی وەفاتی گرت کە توانای نەما پێغەمبەری خوا علیه الصلاة والسلام دەڵێ خاتوو عائشە دەفەرمی دیارە خاتوو عائشە ئەوەی کردیا ئەو پفەی تێدا کردیا ئەوجا دەستی پێغەمبەری عەلەیهی سەڵات وسلام ومسح بيد النبي صلى الله عليه وسلم عنه، بە دەستی پێغەمبەری عەلەیهی سەڵات وسلام بە جەستەی پێغەمبەری داهینایە چونکە وەکو مبارەکە دەستی پێغەمبەری عەلەیهی سەڵات وسلام لە چێ و ئی غەیری پێغەمبەری لە چێ عەلەیهی سەڵات وسلام. لێ دیارە خاتوو عایشە لە بۆی ئەوە کردیە دەستی هینای تۆ یەک و سوورەتەکانی کردبی و واللە اعلم پفەکەی کردبی و ئەوجا خاتوو عایشە دەستی هەر دەستی پێغەمبەری عەلەیهی سەلات وسلام بە جەستەی داهینا. وازعەوە نییە یعنی دەستی پێغەمبەری کۆ کردیتەوە گرتیتی و ئەوەکەی کردی و پاشان بە جەستەی داهینایە. دەڵێ ئەوەتە دەستی پێداهینا ڕەجاء بەرەکەتیها وەکو بەرەکەتێک کە خاتوو عائشە وەکو بەرەکەتێک دەستی پێغەمبەری عەلەیهی سەڵات وسلام بەلاشەی پێغەمبەری خوا داهێناوە. بەڵێ. قراءة سورة الكافرون لحديث عروة ابن نوفل عن أبيه رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال لنوفل اقرأ قل يا أيها الكافرون ثم نم على خاتمتها فإنها براءة من الشرك. قال ابن حجر رحمه الله في القراءة عند النوم عدة أحاديث صحيحة منها حديث أبي هريرة في قراءة آية الكرسي وقد تقدم في فضائل القرآن وحديث عروة ابن نوفل عن أبيه رضي الله عنه اقرأ قل يا أيها الكافرون ثم نم على خاتمتها فإنها براءة من الشرك. بەڵێ یەکەش کە لەو سوننەتانە ئەوە خوێندنی سوڕەتی الکافرون کە عروە دەڵێ لە باوچەوە دەڵێ پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام بە نەوفەلی باوکی گوتووە باوکی عروەی فەرموویەتی قل یا ایها الکافرون بخینە لە پاشان ثم نم نم بنو لە پاشان بنو لە کۆتایی سوڕەتەکەی کە کۆتایت پێ هێنا و بنو چونکە ئەوە بەڕائەتە لە شرک یعنی دوورکەوتنەوەی لە شرک دەتپارێزی لە شرک. ابن حەجەر ڕەحمەت خوای لێبی دەفەرمێ سەبارەت بە خوێندنی قورئان لە کاتی نووستن چەند حەدیسێکی صحیحمان هەیە. یەکێک لە حەدیسەکان حەدیسەکەی ئەبوو هوڕەیرەیە سەبارەت بە خوێندنی سوڕەتی ئایەت الکورسی کە تێپەڕی لە فەزائلی قورئان و حەدیسەکەی عوروە عوروەی کوڕی نەوفەل لە باوکیەوە کە باسی ئەوەی دەکاتن. آیة الکرسی ئەوە باسی ئەوەی دەکا قل یا ایها الکافرون بخیندرێ، پاشان لە کۆتایی سوڕەتەکە کە کۆتایت پێ هینا بنویتن ئەوە دەیپارێزی لە شرک و بەڕائەتەکە لە شرک. ومن السنة أدعية كثيرة منها باسمك اللهم أموت وأحيا و اللهم خلقت نفسي وأنت توفاها لك مماتها ومحیاها إن أحییتها فاحفظها وإن أمتها فاغفر لها اللهم إنی أسألک العافیە و اللهم رب السماوات ورب الأرض ورب العرش العظیم ربنا ورب كل شیء فالق الحب والنوی ومنزل التوراة والإنجیل والفرقان أعوذ بک من شر كل شیء أنت آخذ بناصیته اللهم أنت الأول فلیس قبلک شیء وأنت الآخر فلیس بعدک شیء وأنت الظاهر فلیس فوقک شیء وأنت الباطن فلیس دونک شیء اقض عنا الدین وأغننا من الفقر وباسمک ربی وضعت جنبی وبک أرفعه فإن أمسكت نفسي فارحمها وإن أرسلتها فاحفظها بما تحفظ به عبادک الصالحین والحمد لله الذی أطعمنا وسقانا وكفانا وآوانا فکم ممن لا کافی له ولا مؤوی. قال المباركفوري رحمه الله في تحفة الأحوذي وكفانا أي دفع عنا شر المؤذيات أو كفى مهماتنا وقضى حاجاتنا وآوانا أي رزقنا مساكن وهيأ لنا المأوى. و اللهم قني عذابک یوم تبعث عبادک رواه احمد من حدیث البراء رضی الله عنه ان النبی صلی الله علیه وسلم کان اذا نام وضع یده الیمنی تحت خده وقال ورواه احمد والترمذی من حدیث حذیفە والتسبیح 33 والتحمید 33 والتکبیر 34. بەڵێ ئەوجا هەندێک ئەوەما هەیە دوعاما هەیە تەبعەن لە سوننەت کۆمەڵێک دوعا وارد بووە هەندێک لەو دوعانە باس دەکاتن کە ئینسان ئەو دوعانە بکا یەک لە دوعاکان کە الحمد لله الذي اطعمنا وسقانا تا ئەخیری دەفەرمێ مبارک فوری دەفەرمێتن وكفانا أي دفع عنا شر المؤذيات يعني خوای پەروەردگار خراپەی ئەو شتانەی کە ئەزیەتمان دەدا بمان پارێزی لێمان دوور بێختەوە و هەروەها حاجەت و پێویستیەکانیشمان جێبەجێ بکاتن و ئاوانە ئەی ڕەزەقەنا مەساکین یعنی خوای پەروەردگار خانوومان پێ ببەخشی و شوێنێکمان پێ ببەخشی کە بتوانین لێ نیشتەجێ بین و ببتە مەوا ها لە بارەی دۆزەخیش قورآن زۆر جار وەیە کە باسی ئەوەی دەکاتن بئس المأوی یەعنی خراپترین جێگا و مانەوەیە چونکە مەئوا ئەوەیە کە کابرا تێیدا بمینێتەوە و نیشتەجێ بیتن لێی مەنزڵگایەک لە بۆ ئەو کابرای ئەوجا تۆ ئەو دوعای دەکەی کە خوای پەروەردگار ئەوە شوێنێکی باشت پێ ببەخشی جێگای مانەوەیەکی چاکت پێ ببەخشی دوعاکەیت کەش اللهم قنی عذابک یوم تبعث عبادک ئەوەش دەفەرمێ لە حەدیسەکەی کە پێغەمبەر عەلەیهی سەڵات وسلام ئەگەر بیویستبایە بنویتن دەستی ڕاستی دەیاخستە ژێر ڕوومەتی ڕاستی و ئەو دوعای دەکرد پاشان ئەخیری کە 33 جار سبحان الله 33 جار الحمدلله 33 جار الله ئەکبەری بکاتن ئەوەش حەدسەکەی ئەوەیە کە کاتێک کە پێغەمبەر عەلەیهی سەڵات وسلام دەستە لای خاتوو فاتیمە و ئیمامی عەلی کە لەسەر جێگانە کە خاتوو فاتیمە هاتبوو داوای خزمەتکار بکاتن پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام فەرمووی ئەوەندەتان بەسە ئەگەر ئەو زکرەی بکەن ئەوە لە خزمەتکار بۆتان باشترە بەڵ. ولهذا أثر عظيم على قائله فهو يعطيه قوة في يومه ويدل عليه حديث علي رضي الله عنه أن فاطمة اشتكت ما تلقى من أثر الرحى فأتى النبي صلى الله عليه وسلم سبيا فانطلقت فلم تجده فوجدت عائشة فأخبرتها فلما جاء النبي صلى الله عليه وسلم أخبرته عائشة بمجيء فاطمة فجاء النبي صلى الله عليه وسلم إلينا وقد أخذنا مضاجعنا فذهبت لأقوم فقال على مكانكما فقعد بيننا حتى وجدت برد قدميه على صدري وقال ألا أعلمكما خيرا مما سألتماني إذا أخذتما مضجعكما تكبرا 34 وتسبحا ثلاثا وتحمدا 33 فهو خير لكما من خادم. وفي رواية قال علي رضي الله عنه ما تركته منذ سمعته من النبي صلى الله عليه وسلم قيل له ولا ليلة صفين قال ولا ليلة صفين وفي هذا دلالة على شدة حرصهم على السنة ففي تلك الليلة التي كان فيها علي رضي الله عنه مشغولا بالمعركة وبصفته قائد جيش رضي الله عنه وفي هذا أشد انشغالا لكونه مرجعا لمن معه إلا أن ذلك لم يشغله عن هذه السنة العظيمة. فماذا يقول من فرط بكثير من السنن محتجا بما دون ذلك بكثير؟ وأعظم منه حرمانا من حرم تطبيق السنة من غير شاغل يشغله، ولكن داؤه قلبه الذي غفل فحرم إدراك كثير من الفضائل، رحم الله حالنا. واللهم إني أسلمت وجهي إليك وفوضت أمري إليك وألجأت ظهري إليك رغبة ورهبة إليك، لا ملجأ ولا منجا منك إلا إليك. اللهم آمنت بكتابك الذي أنزلت وبنبيك الذي أرسلت. من حديث البراء بن عازب رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: إذا أخذت مضجعك فتوضأ وضوءك للصلاة ثم اضطجع على شقك الأيمن ثم قل: اللهم إني أسلمت وجهي إليك. وفي آخر الحديث قال النبي صلى الله عليه وسلم: واجعلهن من آخر كلامك، فإن مت من ليلتك مت وأنت على الفطرة. وفي رواية لمسلم: وإن أصبحت أصبحت على خير. بەڵێ وەکو ئەوەی کە 33 جار سبحان الله 33 جار الحمدلله 33 جار الله اکبر کە حەدیثەکەی گوتمان خاتو عایشێ خاتو فاتیمێ کە دێتن دەیەوێتن خزمەتکارەکی هەبی دوای پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسلام کە دەچیتن ئەوان لەسەر جێگانە و ئامۆژگاریان دەکات دەفەرمێ ئەوەی بخینن فهو خیر لکما من خادم ئەوە لە بۆتان باشترە لەوەی کە خزمەتکارەکتان هەبیتن. بە ئیمامی عەلی دەڵێن ئیمامی عەلی دەڵێ ئەوەم کە لە پێغەمبەری جێبیست بوو عەلەیهی سەڵات وسلام هەتا ئێستا تەرکم نەکردیە. دەفەرمون ولا ليلة الصفين لە شەڕی صفین لەو کاتێک کە ئەتو قائید بووی و مەشغول بووی و ئەوەندە وەزعەکە ناخۆش بووە ئەو کاتیش هەر خیندیتت؟ فەرمووی ئەو کاتیش خیندیتم و لەبیرم نەکردیە. ئینسان بەڕاستی کە خۆی بێبەش کرد لە سوننەتەکانی پێغەمبەری خوا عەلەیهی سڵات وسلام ئەوجا هەندێک مەشغولیەت جێگای وی دەگریتەوە کە کەسەکە یعنی مقابلی ئەوەی جێبەجێ نەکردیە سبحان الله بە شتی تکە مەشغوڵ دەبیتن. وەکو ئێستاش دەبینی یعنی کابرا کە زکرەکان ناکەن بە خەریکی مۆبایلی دەبی، کە زکرەکان ناکا خەریکی قسەی ئەولا ئەولا دەبیتن. یعنی ئەگەر ئەتوو خۆت بەوەی خەریک نەکەی شتەشکە جێی ئەوە دەگرتەوە، ئەوەش لەوەیە کە دڵەکەی بێ ئاگایە، بێبەش بووە لەو فەزائیلە گەورانە. دوعاش کە اللهم إني أسلمت وجهي إليك کە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام فەرمی ئەگەر ویستیت پاڵ کەوی بڕۆ دەستنوێژێک بشۆ وەکو دەستنوێژی لە بۆ نوێژ، لە پاشان لەسەر لای ڕاست پاڵکەوە، لە پاشان ئەو دوعایە بخینە. دوای پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام فەرمی هەر کەسێک ئەو دوعای خیند اللهم إني أسلمت وجهي إليك هەتا ئاخیری دوعاکەی فەرمووی ئەوەی بکە ئاخیر وشەت کە دەیڵێی فإن مت من ليلتك ئەگەر ئەو شەوە بمری مت وأنت على فطرة ئەو ئەتوو مردی و لەسەر فیترەت واتە فیترەتەکی پاکت هەبووە لەسەر ئەو فیترەتە پاکە وەفاتت کردیە و مردی خۆ ئەگەر بەیانیشت کردەوە نەمردی ئەوە أصبحت على خير ئەوە بەیانیت بە خێر و چاکە کردیتەوە. بەڵێ. وفي هذا الحديث بيان سنة أخرى وهي أن يجعل الذكر آخر شيء يتكلم فيه قبل نومه، وفيه جائزة عظيمة فيما لو قدر عليه أن مات من ليلته فإنه يكون ممن مات على الفطرة، أي أنه مات على السنة على ملة إبراهيم حنيفا، وإن أصبح فإنه أصبح على خير في رزقه وعمله، وهي كلمة شاملة تشمل ما سبق وغيره والله أعلم. ومما يجدر التنبيه إليه ذكر هو سبب في فضل عظيم امتن به العلي العظيم جل جلاله، وهو ما جاء في صحيح البخاري من حديث شداد بن أوس رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم: سيد الاستغفار أن تقول اللهم أنت ربي لا إله إلا أنت، خلقتني وأنا عبدك، وأنا على عهدك ووعدك ما استطعت، أعوذ بك من شر ما صنعت، أبوء لك بنعمتك علي وأبوء لك بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. قال: ومن قالها من النهار موقنا بها فمات من يومه قبل أن يمسي فهو من أهل الجنة، ومن قالها من الليل وهو موقن بها فمات قبل أن يصبح فهو من أهل الجنة. وعليه فليحرص العبد على إدراك هذا الفضل العظيم بالمحافظة على هذا الدعاء الفضيل في يومه وليلته مع مراعاة شرطه، وهو الإيقان بما يقوله من كلمات ليفوز بجنة عرضها السماوات والأرض، فهذا الدعاء من أسباب دخول الجنة، نسأل الله تعالى من فضله. ثالثا وقت الضحى. لەو حەدیثەی کە باسی ئەوەی کرد کە کەسەکە ئەگەر مرد ئەوە لەسەر فیتڕەت مردیە، ئەگەر بەیانیشی کردەوە لەسەر خێرە، دەفەرمێ ئەوە ئەوەی دەگەینی کە ئینسان کۆتا شتەکانی کۆتا وشەکانی پێش نووسنی بە زکر بیتن، ئەوەش بەڕاستی جائیزە و ئەوە چی با بڵێن بەخشەکی گەورە بەدەست دەینیتن. لەوەی کە بتوانیتن لەو شەوە ئەگەر مرد لەسەر زکرەکانی واگەر زیند چکە دەبتە فیترە لە بۆشی فیترەش چییە؟ ئەوەیە کە ئەو کەسە مردیە لەسەر سنەتی علی ملە ابراهیم حنیفا واتە لەسەر سونەتی و ڕێگای پێغەمبەر ئیبراهیم کە دوور بووە لە شرک و ئەگەر بەیانیشی کردەوە ئەوە بەیانەکەی بە خێر و چاکەیە لە ڕزقەکەی لە کار و کردەوەکانی گشتیە هەموو شتەکانی دەگریتەوە والله اعلم و ئەوەی کە ئەمن بمەوێ ئێوە بۆی بۆ لای ڕابکێشم و ئاگادارتان بکەمەوە ئەو زکرەیە کە هۆکارێکی گەورەیە بۆ ئەوە هۆکارێکی گەورەیە بۆ بەدەستهێنانی پاداشتێکی گەورە ئەوەی کە لە صحیح بوخاریدا هاتووە لە حەدیثەکەی شەدادی کوڕی ئەوس کە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام دەفەرمێ گەورەی داوای لێخۆشبوونەکان سید الاستغفار ئەوەیە کە ئەتوو برێ اللهم انت ربی لا اله الا انت هەتا ئەخیری دوعایەکەی دەفەرمێ هەر کەسێک بە ڕۆژ ئەو دوعایە بخینی یەقینی پێی هەبیتن لەو ڕۆژە بمریتن پێش ئەوەی شەوی بەسەردا بێتن فهو من اهل الجنە ئەو کابرایە ئەو کەسە ئەوە لە ئەهلی بەهەشتە و هەر کەسێکی شەو بیخینی بە یەقینی دڵیەوە پێش ئەوەی بەیانی بەسەردا بێتن دیسان ئەو کابرایە فهو من اهل الجنە ئەوە لە ئەهلی بەهەشتە، بۆیە پێویستە بەندە سووربی لەسەر بەدەستهێنانی ئەو پاداشتە گەورەیە، پارێزگاری بکا لەو دوعایە گەورەیە لە شەو و ڕۆژی و مراعاتی مەرجەکەشی بکا، یەعنی ڕەچاوی ئەو خاڵە و ئەو مەرجەی بکە کە داندراوە، ئەویش ئەوەیە یەقینی بەوە هەبی بەو وشانە هەبی کە دەیڵێتن، چونکە پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام لە حەدیثەکان کە فەرموویتی موقینا بها یعنی بە یەقینەوە ئەو دوعایانە بخینیتن اللهم انت ربی لا اله الا انت ئەتە ئەخیری دەفەرمی ئەوە دەبیتە بردنەوەی بەهاشت کە پاناتەکەی بەقەدەر زەوی و ئاسمانەکانە فهذا الدعاء من اسباب دخول الجنە ئەو دوعایەش لە هۆکاری چوونە بەهەشتە خوای پەروەردیگار لە فەزیلەتی ئەوە پێمان ببەخشی و بمانکاتە ئەهلی بەهەشت. سبحانك اللهم بحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.